دوای کۆنترۆڵکردنی چەند ناوچەیەکی عێراق لەلایەن چەکدارەکانی داعشەوە، ئێستا ئەمریکا بە هەماهەنگی لەگەڵ حکومەتی عێراق چەک دەداتە هێزەکانی پێشمەرگە بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆرستان. سەرباری ناساقامگیری باری ئەمنی عێراق و پاڵپشتییە سەربازییەکانی ئەمریکا بۆ عێراق، واشنتن چاودێری پرۆسەی سیاسی دەکا لە عێراق و زۆر جاریش بەردەوامبوونی هاریکارییەکانی واشنتن بۆ بەغداد بەستۆتەوە بە پێکهێنانی حکومەتی نیشتیمانی و یەکڕیزی سەرجەم لایەنە سیاسیەکانی عێراق. دوای کاندیدکردنی حەیدەر عەبادی لەلایەن هاوپەیمانی نیشتیمانی و ڕاسپاردنی لەلایەن فواد مەعسوم سەرۆک کۆماری عێراقەوە بۆ پێکهێنانی حکومەت، دەوڵەتی یاسا هەڕەشەی گرتنەبەری چەند ڕێوشوێنێکی یاساییان کردووە بەرامبەر بەو لایەنانەی کە بە وتەی ئەوان دەستوریان پێشێل کردووە. لە وتارێکیشیدا سەبارەت بە عێراق، باراک ئۆباما پێشوازیی لە ڕاسپاردنی عەبادی کرد و ڕایگەیاندووە، پشتیوانی لە سەرۆک کۆمار دەکەن لە پرۆسەی سیاسی عێراق و پێکهێنانی حکومەتی نوێدا. لەلایەکی ترەوە جۆن کیری وەزیری دەرەوەی ئەمریکا داوای لە حەیدەر عەبادی کردووە کە پەلە بکات لە پێکهێنانی حکومەتی نوێدا و پاڵپشتیی ئەمریکاشی بۆ حکومەتی داهاتووی عێراق دووپات کردووەتەوە، بەڵام بە دووری زانیوە کە ئەمریکا جارێکی تر هێزی سەربازیی ڕەوانەی عێراق بکاتەوە. سەبارەت بە بەردەوامیی هێرشە ئاسمانییەکانی ئەمریکا بۆ سەر پێگەی چەکدارانی داعش لە عێراق، بەرپرسێکی باڵای وەزارەتی بەرگری ئەمریکا ڕایگەیاندووە کە واشنتن ئەو هێرشانە بەرفراوان ناکات، چونکە سەرباری ئەوەی کە ڕێگر بووە لە پێشڕەوییەکانی چەکدارانی داعش، بەڵام تا ئێستا ئەوە نازانێت کە ئایا ئەو تاقمەی لاواز کردووە یان نا. ئەو لێپرساوە سەربازییەی پەنتاگۆن بە دووری زانیوە کە هاوشێوەی عێراق، فڕۆکە جەنگییەکانی ئەمریکا هێرشی ئاسمانی بکەنە سەر پێگەی چەکدارانی داعش لە سووریا. ئەمە لە کاتێکدایە کە هیلاری کلینتن وەزیری پێشووی دەرەوەی ئەمریکا پێشتر ڕایگەیاندبوو کە هۆکاری ڕاگەیاندنی دەوڵەتی خەلافەت لە عێراق بۆ ئەوە دەگەڕێتەوە کە داعش لە سووریا پێگەی خۆی قایم کردووە و لەوێشەوە پلانی بۆ پەلاماردانی عێراق داناوە. هیلاری کلینتن ئاماژەی بەوە کردووە کاتێک وەزیری دەرەوە بووە، ئەمریکا لەگەڵیدا هاوڕا نەبووە سەبارەت بە پڕچەککردنی هێزەکانی ئۆپۆسیۆن و بەڵام ئێستا لە عێراق هاریکاری سەربازی سوپای عێراق و هێزەکانی پێشمەرگە دەکا بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆر لەو وڵاتەدا.